لە چوارچێوەی هەڵمەت و ئامادەکاریەکان بۆ 25 نۆڤەمبەر کە ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژیە دژبەژنان ئەمڕۆ بەڕێوەبەرایەتی توندوتیژی دژبەژنان لە گەرمیان کۆبوونەوەیەکی فراوانی ڕێکخست کە تیایدا ژمارێکی زۆری چالاکوانی ژنان و مامۆستایانی ئاینی و ڕێکخراوەکان و لایەنی حیزبی و حکومی تیایدا ئامادەبوون بە شانازیەوە بەژاریەکەین و ئامادەین بۆ هەر ئیشێکیقی ئێمە بگرێت و هەموو کات ئێمە یاری دەرژ بووین هاندەر بووین بۆ ئەوەی پیاوان بزان پیاوەتی مانای چی ژنان بزان ژنداری مانای چی نەکبوونە بچنە سنگەرۆ بەرامبەر یەکتری من ئەوە قەت لام پەسەند نییە بچنە سنگەرۆ بەرامبەر یەکتری بەداخەوە وەکو ئەزانین ئێمە کە باسی توندوتیژیەکەی تایبەتمەندی خۆی هەیە ئەم توندوتیژیە دایمەن ئەوە ئەخێ ئەێنێتە بەرچاوان کە ئەم توندوتیژیە بەرامبەر بە ئافرەتان ئەکرێ بە ژنان ئەکرێ لەناو ئەم کۆمەلگا خۆتانش ئەزان وەکو ئاگاداری ئەم وەزعین ئێمە بەداخەوە کۆمەلگاکەمان هێشتا کۆمەلگایەکی پیا و سالارییە کە ئەو چۆن ئەڵێ لە ژێری ئەو عادات و تەقالیدە هێشتا ئەو ژنانە بەربەسکراونیان توندوتیژی بەرامبەریان ئەکرێ بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی توندوتیژی دژبەژنان لە گەرمیان دەڵێت گەرچی خراپی بارودۆخی سیاسی و ئابووری کاریگەری زۆری هەبووە لەسەر چالاکیەکانمان بەڵام بە هاوکاری ڕێکخراوی ئێنجیئۆ و چەند ڕێکخراوێکی دیکە لە کار و چالاکیەکانمان بەردەوام بووین و لە ڕووی داراییەوە هاوکاری باشمان بوون مەبەستمان لە ئەنجامدانی ئەم کۆبوونەوەیە بۆ ئەوەی هەموومان بەیەکەوە بتوانین توندوتیژیەکان لەسەر ئاستی گەرمیان و لەسەر ئاستی کوردستان کەم بکەینەوە و دیارە بۆ ئەوە ئێمە پلان یەکماندا ڕشتووە بە هاوکاری بەڕێوەبەرایەتی گشتیمان و پلانەکەیش پەیوەندی بە هەموو بوارەکانی کۆمەلگاوە هەیە چی پەروەردە و هەروەها لە ناو مزگەوتەکان بتوانین مامۆستا و زانایانی ئاینی و هەروەها خەتیبەکان هاوکارمان بن لە پێدانی چەند بابەتێک سەبارەت بە کەمکردنەوەی توندوتیژیەکان و خۆشگوزەرانی ناوخێزانەکان لێرەوە سوپاس و دەستخۆشی لە ڕێکخراوەکانی ئێنجیئۆ سەرجەمیانەکەین کە لە گەرمیانن توانیوانە هاوکاریمان بکەن بۆ ئەوی بتوانین لە ئەرکی ڕۆژانەمان بەردەوام بین بۆ ئەوی بتوانین کار و چالاکیەکانمان ئەنجام بدەین ساڵانە و لە 25 نۆڤەمبەردا کە ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژیە دژبەژنان کۆنفرانس و سیمینار و چالاکی جۆربەجۆر ئەنجام دەدرێت وەک هەوڵێک بۆ کەمکردنەوە و نەهێشتنی توندوتیژی خێزانی ئەگەرچی قەیرانی دارایی کار و چالاکی ڕێکخراوەکانی کەمکردۆتەوە بەڵام لە ئێستادا ژنان خۆیان بەرپرسیارەتی ئەو چالاکیانە دەگرنە ئەستۆ و وشیارانەتر مامەڵە لەگەڵ ئەم پرسەدا دەکەن جوانە جەلیل کەناڵی ڕێگا گەرمیان